مناڵە چاوگەشەکان، قوتابیە خۆشەویستەکان، دایک و باوک و خێزانە بەڕێزەکان، مامۆستا دڵسۆز و میوانە زێدە ئازیزەکان، بەخێر بێن. ئێمە وەکو ڕێکخراوی سیدیۆ ئەمڕۆ هەستاین بە ئەنجامدانی ئەم چالاکیە. ئامانجی ئێمە لەم چالاکیە هاندانی زیاتری مناڵانی هەڵەبجە و هەروە گرنگیدان بە لایەنی پەروەردەیی و پەروەردەی و مناڵان. ئەمڕۆ پێمان خۆش بوو ئەم چالاکیە ڕێک بخەین لەگەڵ تیپی هونەری مناڵانی سلێمانی، هەروە وەزارەتی ڕۆشنبیری و بەڕێوەبەرایەتی ڕۆشنبیری هەڵەبجە. هەستین بە ئەنجامدانی ئەم چالاکیە، ئامانجمان لەم چالاکیە زیاتر بەردەوامیدان بە مناڵانە بۆ ئەنجامدانی چالاکیە هونەریەکان و بەردەوامبوونیان بە کاری هونەری، هەروەها بە بۆنەی ساڵی نوێی خوێندنیشەوە یەکێک لە هەدەفەکانی تر بە بۆنەی ساڵی نوێی خوێندنەوە حەزمان پێمان خۆش بوو ئەم چالاکیە ئەنجامەی بۆ مناڵان.